لە یەکەم بابەتمانە باس لە پەیوەندی نێوان هاوسەرانەکەین و کاریگەری ئەم پەیوەندیە لەسەر منداڵ باسەکەین. ڕەنگە زۆر کات لێرە و لەوێ ئیتر بە هەر هۆکارێک بێت کێشە و گیر و گرفت بکەوێتە نێو ماڵەکانەوە، لە نێوان هاوسەرەکانەوە گرفت دروست بێت، بەڵام ئەم گرفتە چەندە گرنگە کە ئەم کێشە و گیر و گرفتانە لەبەر چاوی منداڵا باس نەکرێ. ئەگەر بێت و منداڵ ئاگاداری کێشە و گیر و گرفتەکانی دایک و باوکی بێ، دواجار چ کاریگەریەکی نەرێنی لەسەر کەسایەتی ئەو مناڵە دروست دەکا. ئەم بابەتە و تاوتوێ ئەکەین لەگەڵ زۆر بەڕێز گەشتیار محەمەد کە بەڕێزیان ڕاهێنەری بواری پەروەردەن. زۆر بە خۆشحاڵی ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. فەرموو کاک گەشتیار. بەیانی باش، زۆر بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. فەرموو. بەخێر بێیت. سڵاو لێ بێ کاک گەشتیار. بەخێر بێیت. بەیانی باش. زۆر بەخێر بێیت. بەیانی ئێوەش باش، بەیانی بینەرە ئەزیزەکانی کەناڵی کورسات باشتر. و وەکو ئێوەش ئاماژەتان پێ منیش پێم خۆشە لێرەوە پیرۆزبایی لەو خوێندکارە ئازیزانە بکەم کە نمرەی باشیان بەدەست هێناوە، هیوای سەرکەوتنیان بۆ خوازین، چونکە بابەتەکە خێزانییە، کەواتە خێزانیش دەورێکی سەرەکی هەیە لە سەرکەوتنەکانی مناڵەکانیان. باشە کەواتە چۆن خێزان ڕۆڵی هەیە لەوەی کە ژینگەیەکی لەبار و تەندروست بڕەخسێنێت بۆ ئەو خوێندکارەی کە ئیتر لە قۆناغێکی زۆر هەستیارە کە قۆناغی دوانزەیە، چۆن بتوانێت ئەو ژینگە لەبارە بڕەخسێنێت بۆ ئەوەی کە دواجار هەم سەری خۆی هەم سەری کۆمەڵگەکەشی پێ بەرز کاتەوە؟ دەست خۆش بێ. خۆی خاڵێکی زۆر زۆر گرنگە. سەرەتا بابەتی خێزان، خێزان بۆ خۆی یەکێکە لە هەرە پایە سەرەکیەکانی سەرکەوتنەکانی ژیانی هەر تاکێک کە لە خۆشمان و بیگرە و لەو نەوانەش بیگرە کە دێنە مەیدانەکە. واتە بۆ نمونە گەر هەر کەسێکمان کە لە ژیانماندا هەنگاوەکان دەنێین بۆ سەرکەوتن، گەر لە پشتەوە بڕوانین لە دایک و باوکەوە، لە خوشک و براوە، ئەمانە بۆ خۆی کە پێک دێ لە خێزان. خێزان سەرەتا لە تاکێکەوە پێک دێ، واتە لە ژنێک و لە پیاوێکەوە پێک دێ، دوای ئەوە کە ئەمانە کە ئەچنە پرۆسەی زەواجەوە ئەبن بە خێزان، دوای ئەوە مناڵ دێتە کایەکە، ئەبێ بە خێزانێکی چۆن بڵێی نموونەی خێزانێک کە ئەبێتە مەیدانەکەی تر کە پەروەردەیەکە یانی ئەخەنە کۆمەڵگاکەوە. دواتر لەگەڵ کۆمەڵگاوی بە خێزانێکی گشتی. ئەم بابەتی پۆلی دوانزە و یان بابەتی هاندان و بابەتی ئەوەی کە تا چەند خوێندکار کاریگەری خێزان کاریگەری هەیە لەسەری بە تاکید ئەگەر دیقەتی دیمەنەکانی دوێنێ شەو بەین زۆربەی سەرکەوتنی خوێندکارەکان لە دەمی خۆیانەوە دەیانوت باوکمان هاوکارمان بوو دایکمان هاوکارمان بوو. من زۆر کات سارد دەبووم من خوێندکار لە خوێندکارەکان وتی من زۆر کات سارد دەبوومەوە دایکم تەرجیح کردمەوی کە تۆ دڵنیابە هەرچێ بێ هەوڵی خۆت بە دڵنیابە ئەوە بەدەستێنی کە خۆت داوناوە. کەواتە لێرە پەیامی دایکەکە چەنێک کاریگەری هەیە بۆ منداڵەکە، پەیامی باوکەکە بە هەمان شێوە. من ئێستا کە هاتم باوکێکێک لە خوێندکارەکانم بینی کە زۆر دڵخۆشم بۆی کە باوکەکە ئامادەیە پشتگیری کچەکەی بکا، باوکەکە ئامادەیە هەنگاو بە هەنگاو بێ ئەوی ماندوو بێ، بێ ئەوی کە ئێستاکە ئیشی هەیە کاری هەیە وازی لێ ناوە هاتووە پشتگیری کچەکەی ئەکا زیاتر هانی دا کە هەرچەندە پلەی یەکەمیشی بەدەست هێناوە و گەشتۆتە ئاستێکی زۆر جوان و باش و ناوە بەڵام هەر پشتگیریەکە بۆی زیاتر لەم ڕێگە سەرکەوتنە بەردەوامی هەبێ کەواتە لێرە دەستکەوتی خێزان دەستکەوتێکی زۆر گرنگە کە دایک و باوک ڕۆڵێکی گرنگیان هەیە لە پەروەردەکردنی منداڵەکانیان و بۆ بەدەستهێنانی سەرکەوتنەکانیشیان. زۆر باشە زۆر کات ئێمە ئەڵێین خێزان ئەتوانێ مناڵێک بخاتە ناو کۆمەڵگاوە بەدەر لەوەی کە بچێتە بواری پەروەردەوە بچێتە بوارەکانی ترەوە رەک پێناسەی خێزانەکەی خۆی ئەکات یانی ئەم مناڵە لە چ پەروەردەیەک هاتۆتە دەرەوە ئەم مناڵانەشی کەم ئەنجامە باشەیان بەدەستهێناوە بێگومان ئەمانە بەشی کاتێکی سێ مانگی سەعیکردن نییە بەڵکو ئەمە ڕەنجی چەندین ساڵەیە کە لە سەرەتای تەمەنیەوە ئەم مناڵە چۆن بەخێو کراوە چۆن بڕوای بەوە بووە کە مۆبایل بەکار نەیەنێ سەعیەکەی خۆی بکا یانی هەر وەکو خۆت باست کرد ئەمشەو لە میدیاکانەوە یانی تەنانەت لە کورسات نیوزیشەوە بەڕاستی کە گوێم لە یەکێ لە خوێندکارە کچەکان بوو لە یەکەمەکان وتی من خۆم زۆر زۆر مانوو ناکرد بەڵام کاتەکانم بۆ خۆم دیاریە کرد و دایکیشم و باوکیشم زۆر زۆر هاوکاری من بوو پلانی هەبوو خێزان ئەتوانێ وا لە مناڵ بکات هەر بە شێوازێکی زۆر زۆر سادە و ساکار ئەم مناڵە خۆی بتوانێ متمانەی بە خۆی بێت و پلان بۆ خۆی دانێ؟ بەڵێ بە تاکید دەورێکی زۆر زۆرە ئێمە کە بەرکەوتنمان هەیە لەگەڵ دایک و باوکان و بە تایبەت لەگەڵ مناڵانیش و گەنجانیشا یەکێ لەو خاڵانەی کە کاک سەرکۆ زۆر زۆر گرنگە لە دایک و باوکانە سەرەتایە یانی پەروەردەکردنی منداڵ لە سکی دایکەوە دروست ئەبێ هەر ئەو دەقەیە یان ئەگەر پێش سکی مناڵەکە کە لە سکی دایکیا بێ پێش ئەوەی کە منداڵەکەشیان بێت لەوێ پەروەردەی مناڵ دەست پێ ئەکا چۆن کاتێ ئەم ژن و مێردە کە زەواج ئەکەن لێرۆ ئەو پەروەردە جوانی خۆیان کە هەیانە بەرجەستەیەکەن بۆ بەردەوامی ئەو منداڵەکانە کە منداڵەکە دێتە مەیدانەکە ئەم پەروەردەی خۆیان یەکسەر عەمەلیەکا بە منداڵەکە ئەگەر دیقەت بێ قسەیەک هەیە ئەڵێ تۆ دیقەتی ناو ماڵی خێزانەکان بدە. ئەو پەروەردە جوانی لە ناو ماڵەکاندایە زۆر کات منداڵەکان بەرجەستەی ئەو پەروەردەیە ئەکەنەوە. بەڵام ڕەنگە ئێستا دایک و باوکێ بڵێ وەڵای من پەروەردەیەکی جوانی منداڵەکەم کردووە بەڵام بەو جۆرە دەرنەچووە کە من ئێستاکە ئەینی ئەکەم چونکە من زۆر کات ڕووبەڕووی ئەوە بینم دایکەکە ئەڵێ مامۆستا وەڵڵاهی لە هەموو شتێک perfect ە لە هەموو ڕوویەکەوە هاوکارین لە هەموو شتێکەوە نازانم هیچ کەموکورتییەکی نییە ئەگەڕێتەوە بۆ دوو خاڵ کە ئێستا دوو شتی تر هاتۆتە ناو مەیدانەکەی کە لەوانە شاشەیە کە ئێمە بێ ئاگاین لەوە ئێستا پەروەردەی خێراترین پەروەردە کە ئێستا پەروەردەی منداڵەکە دەکا شاشەکەیە. شاشەکانە بەدەر گرفتەکەی بە تاکید ئێستا بۆ نە دایک و باوکی پەروەردەیەکی جوانەکە ئەگەر تۆ بتوێ پەروەردەیەکی باش کەی لەگەڵ شا کۆنترۆڵی شاشەکەشی بۆ کەی بە هەمان شێوە کۆمەڵگاکەیە تۆ منداڵەکە دەخەیتە کۆمەڵگایەکەوە ئەبێ بزانی ئەو کۆمەڵگایە کێیە بیناسی منداڵەکەت بە جۆرە پەروەردە کەی بە کەڵکی ئەو کۆمەڵگایە بێ ناکرێت تۆ منداڵێکت بە جۆرە پەروەردە کردبێ بەرگەی هیچ لافاوێک نەگرێ هیچ کێشەیەک نەگرێ هیچ ناڕەحەتیە نەگرێ یعنی یەکێ مێسا لەو خاڵانەی کە دیقەتمان داوە لە ناو گەنجاندا لە ناو کچ و کوڕدا بەرگەی ئەوە ناگرێ نەخێری بۆ بکەیت چونکە خۆی بە بەڵێ هاتووە ئێ هەموو بەڵێیەکیش ناکرێ دایک و باوک ئەتوانێ بەڵێ بۆ بکا بەڵام هەموو کەسێ بەڵێ بۆ تۆ ناکا. کەواتە چۆن منداڵێکی لەو شێوازە پەروەردە بکەین؟ بۆ ئەم بابەتە تا چەندە گرنگە پەیوەندی نێوان ئەم دایک و باوکە پەیوەندیەکی هێندە توند و تۆڵ و پتەو بێت کە منداڵەکەش درک بەوە بکات لە دواجارا هەردووکیان تەواوکەری یەکن و هەردووکیان بەیەکەوە بتوانن پەروەردەیەکی دروستی ئەم منداڵە بکەن. یەکێ لەو شتانەی دایک و باوکان گرنگە ئەنجامی بدەن سەرەتا تێگەیشتنە لە یەکتر. ژن و مێرد لە یەکتر تێبگەن، ئەمە یەکێکە لە هەرە دەستکەوتە باشەکان کە وا دەکا ژن و مێردەکان تێگەیشتنێکی باشیان هەبێ. خاڵی دووەم خوێندنەوە و ڕۆشنبیری. چونکە زۆر گرنگە دایک و باوکان ڕۆشنبیر بن لە مەیدانەکە وا بکەن کە توانا و تێگەیشتنیان بۆ منداڵەکەیان هەبێت نەک بە سەردەمی خۆیان بێت. چونکە ئەمە یەکێ لە کێشەکانمان ئەوەیە دایک و باوکان زۆر کات بە سەردەمی خۆیان مناڵ پەروەردە ئەکەن. بەراوردی ئەوە ئەکەن. بەڵێ ئەڵێ من بەو جۆرە پەروەردە کراوم من باوکم ئەوەی لێ قبوڵ ناکەم. ئێستا منداڵەکەی تۆ بە جۆرێ سەردەمێ پەروەردە ئەکرێ کە تۆ ئەبێ شارەزایی دەبێ ڕۆشنبیری دەبێ ئەمە خاڵی دووەم. خاڵی سێیەم دەبێ contact و پەیوەندیەک لەگەڵ منداڵەکەتا دروست کەی کە ئەو کەسانەی کە لەگەڵ منداڵەکەتا contact دروست دەکەن دەبێ چۆن بن تێگەشتنی چۆن بێ هەڵسوکەوتی لەگەڵا چۆن بێ. خاڵی چوارەم بەرجەستەکردن، چونکە ڕۆژگارەکە وای لێ هاتووە هەر بە گشتی لە ڕابردووش و لە ئێستایا ئەونەی کرداری دەور ئەبینێ نەزەری دەور نابینێت. واتە کاتێ باوکێک ئەڵێ کچە جوانەکەم، کوڕە جوانەکەم سەعی کە هەوڵبە تێکۆشە، ئەگەر باوکەکە قدوە نەبێ بۆ منداڵەکە زۆر ئەستەمە منداڵەکە باوک بە پێشەنگ ببینی. ئێمە زۆر کات لە ناو کۆرسەکانمان زۆر کات ئەو قسانە ئەڵێین تکایە باوک و دایکی ئازیز. ئێستا زۆر کە دایک و باوک ئەم قسەیە ڕەنگە بە هێمایەکی پرسیار بۆ ئێمە دانێن بڵێ من نەمخوێندووە ئێستا من قوڕی کوێ بەسەرما کە مناڵەکەم نەخوێنێ یانی مەسەلە لەوە نییە باوکەکە مادەم تۆ نەتخوێندەوە بەڵام ئەتوانی تەرجیعی ئەوە بکەی کە خۆت هۆکارە لۆکارەکان ئەمە بووە بەڵام تۆ وا مەکە بەڵام بەم جۆرەش ئەتوانی بکەی چۆن واتە باوکەکە ئەتوانێت نمونەی پێشەنگ بێت لە قسەی جوان نمونەی پێشەنگ بێت لە کرداری جوان نمونەی پێشەنگ بێت لە کێشەکانە چونکە مرۆڤ لە کاتی کێشەیە ناسرێ نەک لە کاتی خۆشیە. چونکە لە کاتی خۆشیا کەس غەڵەت و گرفتوشی نییە بەڵام کاتی تووشی کێشە بێ ئەم جا مناڵەزە من ببوورە یەکێ لە خوێندکارەکانمان بە منی وتی مامۆستا من زۆر کات باوکم نەسیحەت مەکە ئەڵێ بخوێنە سەرکەوتوو بە واکە خۆی بەسیترین کێشەی توش بووە لە کۆمپانیا تەحەمولی نەکردووە هەزار بۆڵە بۆڵی کردووە کەواتە ئەمە چی بەرجەستەیەکە ئەمە چی نمونەیەکە بۆ من کە بە قدوەی ببینم یعنی ئەمە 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 فەشەلێک دروستەکە بۆ خوێندکارە و بە هەمان شێوە دیقەت بێی زۆر کات ئەم پەیامە هەیە کاک سەرکۆ دیقەت دابێ منداڵ ئەونەی گوێ لە خەڵکی دەرۆگەی گوێ لە ماڵەوە ناگرێ. من زۆر کات دایک و باوکە پرسیە مامۆستا بۆ بەخوا وەڕکەی ئەوەی من نەسیحەتەکەم تۆش هەمان شتی پێ ئەڵێ یەکێ لە هۆکارانی قدوەییە پێشەنگییە بۆچی زۆر کات خوێندکار منداڵ کچ کوڕ بە تایبەت دایک و باوکیش کەسانی دەرەوە بە کاریگەرترە بین وەک لە کەسانی ناوە چونکە ئەو کەسانە دایمە لە پێشەنگیان بۆیە بۆ بە پێچەوانەشوە هەمانە منداڵمان هەیە باوکی بۆتە قودوە دایکی بۆتە قودوە لەبەرئەوەی ئەیبینێ لە مەیدانەکەیا چەنێ ماندووە چەنێ هەوڵەیە بۆتە نمونەیەکی زیندوو هەستەکا کە ئەوەی کە ئەیلێت ئەیشیکات. باشە من لە نمونەیەکەوە دەست پێکەم زۆر جار لە کۆمەڵێ هاوڕێ دانیشین دەگەڕێینەوە بۆ ڕابردوو ئەڵێین هەتا گەشتینە پۆلی شەشیش وەعدی پاسکیلیان بۆیاین و بۆشیان نەکڕین باشە بەڵام هەر پەروەردەیەک کراین کە متمانەمان بە خۆمان بێت تێکەڵی کۆمەڵگا بووین و تێکەڵی مناڵی کەش هەبووین ئێمە زۆر جار کاک گەشتیار پێت وا نییە ئێمە خۆمان سەر لە مناڵەکانمان ئەشێوێنین؟ بەتاکید. پێت وا نییە خۆمان مناڵەکە گەر نەشیێ خۆمان شاشێک ئەینە دەستی؟ دەست خۆش. بۆ؟ لەبەرئەوەی کوڕی پورەکەی ئایپاد و دوو مۆبایلی پێ بێ منیش پێی بێ ئێم نایەوێت. یانی ئەم شێوازە پەروەردەیە سەرلێشێوایی لای مناڵ دروست ناکات؟ بە تاکید کاک سەرکۆ یەکێ لەو شتانەی کە بەداخەوە منەیلە من مناڵ هەبووە ساڵێک و شتێک بووە یانی تۆ ساڵ و شتێک ئایپاتی بۆ چیە؟ ئەو منداڵە پێویستی بە خۆشترین جەوە، پێویستی بەوەیە دایک و باوکەکە زۆرترین کاتی لەگەڵا بەرێ. ئایپاتێکی بۆ هێناوە تەنها لەبەر خاتری دەردی تۆ وتت فڵان پورزاکەی فڵان ئامۆزاکەی ئەوە پێیەتی با ئەمیش بێبەش نەبێ، هەست بە کەمی خۆی نەکا. ئەمە یەکێک لەو خاڵانەی کە ئێمە زۆر کات باسی ئەکەین و ئەیگێڕینەوە هۆکارەکەی تەقلیدی و چاولێکەرییە. وا ئەزانین ئەگەر من بە هەمان شێوەی دراوسێکەم نەمبێ، بە هەمان شێوەی پورزاکەی نەمبێ، من دواکەوتووم. بە پێچەوانەوە باشترین عایلە و باشترین خێزان ئەو خێزانەن جیاوازیان هەیە لە شتە باشەکانا. من زۆر کات بە دایک و باوک ئەڵێم، ئەڵێم تۆ بە شوێن شتە باشەکانا بگەڕە، بە شوێن شتە چاولێکەرەکانا مەگەڕە. بۆ یەکێ لەو شتە باشانە چییە؟ بڕۆ کام شتە لە ناو خێزانەکانیانی تۆ با هەر با خەڵک چاو لە شتە باشەکانی تۆ بکا. یانی ئێمە ئێستا یەکێ لەو شتانە بۆ نمونە تۆ لە ئێستەوە کارێک بکە هەموو شەوێ مناڵ لە دوو ساڵیەوە گونجاوە چیرۆکی بۆ بخوێنیتەوە. تۆ لە جیاتی ئەوەی ئایپاتێکی تێ شەوانە بەسەر ئایپاتەکە خەوی لێ بکەوێ یان بە دیار شاشەیەکەوە دایانیشێن یان نەخێر کۆمەڵە یاری بۆ کڕی کە هیچ ئیسفادەی نیە وەرە چیرۆکی بۆ بخوێنەوە شەوان پێش خەوتن بەیانیان کاڵەسێ کاتێکی بۆ دابنێ کە ئەم منداڵە یاری لەگەڵا بکەی ئەی من زۆر کات باوکم مامۆستا من لە بەیانیەوە ڕۆمە دەرەوە تا بە ئێوارێ هیلاکم بتێت و نەتەوێت دایک چەنە لەگەڵ منداڵە ئەونەش پێویستە باوک لەگەڵ منداڵا بێ بە حەدی خۆی نەک بە جۆرجەکان چونکە باوک ماندوو ئەبێ بتێت و نەتەوێ بەڵام ئەم منداڵە ئەو خۆشەویستی باوک هەیەتی دایک ناتوانێت بیداتێ و ئەو خۆشەویستی دایک هەیەتی باوک ناتوانێت بیداتێ. باشە. بۆیە ئەو خاڵە ئەگەڕێنمەوە بەڵێ زەرور و پێویستە کە باوک و دایکان وریا بن چاولێکەری نەکەن. زۆر باشە کەواتە کاک گەشتیار بە شێوازێکی گشتی باسێک لەوە بکەین تەوەرە سەرەکیەکەی ئەمڕۆمان باسی ئەوەیە ئەو گرفتە خێزانیانە ئەو کێشە خێزانیانەی کە ڕووبەڕووی خێزانە بێتەوە ڕووبەڕووی هاوسەرەکانە بێتەوە ئەم دایک و باوکە گرفتێکیانەیە کێشەیەکیانەیە ئەمە چ کاریگەریەکی نەرێنی لەسەر کەسایەتی ئەو مناڵە دروست دەکا ئەگەر بێت و منداڵەکە ئاگاداری ئەم کێشە و گیروگرفتانە بێ. بە تاکید دروستیەکە ئێمە هەر لە ناو مەیدانەکەیا لە ماوەی ڕابردووە یەکێ لەو کەیسانەی لامان بوو یەکێ لەوانە گەنجێک بوو کە زۆر زۆر متمانەی بە خۆی نەبوو ترسنۆک بوو ئەترسا لە هەموو شتێ حەزەرێ کرد لە ئاستی زیرەکیشەوە زۆر زیرەک بوو دوای بەدواچوون و گەڕانێک کە بزانین هۆکارەکەی چیە ئەگەڕێتەوە بۆ بەردەوامی کێشەکانی دایک و باوکی. بەڵێ. ئەم منداڵە بەردەوام دایک و باوکی سەوت و جنێو و قسەی ناشرین و بەرکەوتن و زلە لێدان و کۆمەڵە شتی نەگونجاو هەیە ئەم منداڵە وای لێ هاتووە ناتوانێت نە تەعامول لەگەڵ کوڕەکە نە تەعامول لەگەڵ کچەکە. دایکی ئەبینێ بە کاردانەوەیەکی زۆر خراپ بەرامبەر باوکی، باوکی ئەبینێ بە کاردانەوەیەکی زۆر خراپ بەرامبەر دایکی و ئەبینێ هەموو چواردەورەکەش بەم شێوازەیە. کەواتە لێرە مەبەستەکەمان لە چییە؟ بەڵێ کەسایەتی دایک و باوک کاریگەری لەسەر منداڵ هەیە. کەسایەتی دایک و باوک چەنێ positive بێ، چەنێ بەهێز بێ، چەنێ جوان بێ کاریگەری لەسەر پەروەردەی منداڵەکە دروست ئەکا. چەنێ جوانە باوک و دایکێکی ڕۆشنبیر قسەی جوان بکەن منداڵەکەشی قسە جوان دەرەچێ. ڕەنگە نمونەی تاک تاکمان هەبێ باوک و دایکەکە بڵێ وەڵا تۆ ڕاست ئەکەی بەس وەڵا خۆ من لە مەیدانەکەیا ئەوەی قسەی جوان بێ یەکەم مناڵەکەم نایکا. ئەگەڕێتەوە بۆ کۆمەڵێ خەڵک ڕەنگە خۆت دەستێ پێ نەکردبێ. ئێمە یەکێ لەو خاڵە کێشانەی کە هەمانە لە دایک و باوکانا من زۆر کار هەمە بە گشتیش باس ئەکەم. ئێمە هەنێ شت دەبینین هەنێ شتی تر نابینین. بۆ نمونە وەکو ئەو دایک و وەکو ئەو ژن و مێردە وایە کە چوونە مەحکەمە پیاوەکە سکاڵای لەسەر خێزانەکەی بۆی من بە دڵم نییە لە دوو خاڵی بە دڵ نەبوو. حاکمەکە بە پیاوەکە ئەڵێ ئەی چەند خاڵی ئەم ئافرەتە بەدڵ دوانزە دە خاڵی ئەم ئافرەتەی بەدڵە ئەڵێ کەواتە تۆ دە خاڵی باشی ئەم ئافرەتە بە گرنگ نابینی دوو خاڵی بە گرنگە بینی ژیانی پەروەردەکردنی دایک و باوک و منداڵیش وایە زۆر کار باوک و دایک چەند خاڵێکی جوانی منداڵەکەی هەیە بەڵام خاڵێکی تایە بە زەقیە بینێ ئەم خاڵە زەقە وا ئەکا منداڵەکە زیاتر بەرەو لاواز بەرێ وەکو منداڵێک وایە لەوانی زمان لە ئینگلیزیا بەقوەت بێ باوکەکە لە جیاتی بێ ئینگلیزیەکەی زیاتر بەقوەت کە ئەچێ ئینگلیزیەکەی واز دێنێ ئەچێ بیکارەکەی بەقوەتەکە کە یانی ئەمە بەستم لە لایەنە پەروەردەکەیە کەواتە دایک و باوک ڕۆڵێکی گەورەیان هەیە لە پەروەردەکردنی منداڵەکانیان بە چەند جۆرێ جۆری یەکەمیان بریتیە لەوەی کە تا چەندێک کەسایەتی خۆی و خێزانی بەقوەت ئەکا بۆی منداڵەکەی بەقوەت بێت. دوو، تا چەندێ دایک و باوک لە کێشەکانا دەتوانن توانای چارەسەرکردنیان هەیە، چونکە ئێمە وەکو ئاماژەم پێیا کێشەکان پێوەرن بۆ سەرکەوتنی منداڵەکانمان، کاتێ باوکێک کێشەی دێتە بەردەمی بە شێوازێکی نەرمونیان و خۆش و جوان تامولی لەگەڵ ئەکا، ئەم منداڵە فێری ئەوە بێت نەرمونیان بێت لەگەڵ کێشەکانی ژیانیا. من من یەکێ لە خوێندکارەکانمان زۆر تەعامولی جوان بوو، زۆر نەرمونیان بوو، حەزم کرد بزانم هۆکار چییە، کاتێ قسەم لەگەڵ دایکیا کرد ئەو یەکێ لەو کارانەی کە ئەیگەڕێنمەوە مامۆستا، کاتێ تووشی هەر کێشە و گرفتێک بووین لە ماڵەکە، لە پارەیە، لە خێزانییە، لە عایلییە، لە دراوسێیە، نەهاتووین یەکسەر قسەی خراپ بەکار بێنین، نەهاتووین یەکسەر بە هەڵەشەی، وتومانە با جارێ ورد ببینەوە، بزانین خەلەل لە کوێیە، ئێ ئەم منداڵەش فێرە بێ وەکوو دایکەکەی ئەم کێشانە حەل کا، ئەڵێ وەڵا من دایکم بینی بەو شازە حەلی کرد، ئاسانیش حەل بوو، بەس کە باوکەکە ئەبینێ لە ناو سەیارەکەیا فوولێکی بۆ دێ، بە جنێو یان بە قسەیەکی نەشیاو جواب بێتەوە، ئەمیش هەمان تەقلیدی بێ ئەوەی ئاگەدار بێ، یانی زۆر کات منداڵەکە هیچ ئەوە مەبەستی نییە بەڵام هەمان سیناریۆ دروست کاتەوە یعنی مناڵێ لە پەیمانگاکەمان زۆر کات دیقەتم داوە ئەڵم تۆم جنێو لە کوێوە فێروی تۆ قسان وەڵا مامۆستا باوکم ماشەڵا زۆر ئەو شتانە ئەڵێ یعنی مناڵێکی چوار ساڵ شەش ساڵ ئەمانە ئەم شتانە بزانێ. یانی گەنجێکی تر تەواو یانی خۆ لەو مەرحەلە وە ئەنجا شتێکیش هەیە کە زۆر زۆر گرنگە دایک و باوکان ئاگەداری بن ئەو تەمەنی کە پێی وتێ تەمەنی دوو ساڵی هەتاوەکو چوار ساڵی تەمەنێکی زۆر ناسکە دایک و باوک دەبێ زۆر وریا بێت چونکە مناڵ لەو تەمەنەیە زۆرترین شت وەرەگرێ لە چوار ساڵی بۆ شەش ساڵی ئەنجا وردە وردە کاردانەوە دروست ئەکا واتە ئەوەی لە دوو تا چوار وەری گرتووە لە چوار ساڵی بۆ شەش ساڵی جێبەجێی ئەکا بزانێت تا چەند کاریگەری هەیە چاو بە خەیاڵ وەرەگرێ هەر بە شتێکی ها زارەکی وەرەگرێ لە حەوت ساڵی تا دوانزە ساڵی ئیتر بە جەستە ئەبێ لەگەڵ چواردەورەکەیا کە هاوڕێیەک ئەچێتە مەکتەب دیقەتتان دابێ مناڵ بۆچی لە حەوت ساڵی یان لە شەش ساڵی بەدوا ئەچێتە مەکتەب چونکە ئیتر مەرحەلەیەکە ئیتر وردە وردە لە شتەکان تێگا هەمان ئەو مەرحەلانی پێش وەخت کە وەری گرتووە لەناو قوتابخانەیا دووبارەی ئەکاتەوە. خۆی مناڵ ئەکتەرێکی زۆر باشە بە یانی ئەمە لە جیهانیشا ئەمە سەلمێنراوە لەبەرئەوەی کە بەردەوام ئەتوانێ کارەکتەرەکانی کە بەرجەستە کا یانی گەورەکان ناتوانن ئەوە بکەن لەبەرئەوەی بۆ مناڵ وەرگرە لەبەرئەوەی مێشکی هیچی تیا نیە بەس ئەو شتانە وەرەگرێ کە ڕەفتاری تۆیە کەواتە کە مناڵ بەردەوام وەرگر بێ تۆ ئەڵێن خێزان کە دەرگاکە داخرا چوارچێوەی خێزانی پێوترێ هەستەکەی مناڵەکە ڕەنگدانەوەی دایک و باوکی پێوە دیارە لە هەڵسوکەوتی لە دەربڕینی وشەی لە دەربڕینی قسەی من لەمەیانا یەک شت ئەڵێم ئایا جیاوازی ڕەفتاری دایک و باوک بۆ نمونە دایکەکە بە شێوازێ ڕەفتار لەگەڵ مناڵەکە کا نازی باتێ باوکەکە لە ڕقی دایکەکە بە شێوازێ ڕەفتار کا و نازی باتێ دوو پەروەردەی جیاواز بێ ئەمە چ کاریگەریەک بە جێ ئەڵێ؟ کاک سەرکۆ کاریگەریکی زۆر خراپ دروست ئەکات بۆ؟ تۆ بێنە بەرچاوت یەکێک پێ بڵێ بەلای ڕاستا بڕۆ یەکێ بڵێ بەلای چەپا بڕۆ ئەو کەسە تیا ئەمێنێ بەرەو کوێ بڕوا ئەو خۆی ژیانی بۆ خۆی هەڵەبژێرێ. بەڵام ئەو خۆشیەکە هەڵەبژێرێ. بەڵێ بە تاکید. بزانێ کامیان خۆشی زیاترە. کامە بۆ ئەو بلوێ. چونکە نازانێ. ئای ڕەحمەتت لێ بێت یەکێ لەو خاڵانەی کە ئێمە زۆر کات دیقەتمان داوە دوو پەروەردەی زۆر مشکیلەی دروست کردووە. باوکە دایکەکە دێ بۆ بۆ لای من ئەڵێ مامۆستا قەناعەت کە ئەوەی کە تۆ باسی کەی من جێبەجێ کەم بەس لەولا ئێوارە باوکی دێتەوە یەکسانێ باوکی پشتگیری ئەکا یەکسا ئەڵێ چی جا تۆ وا بڵێ من ئەچمە لای باوکم باوکی ئەڵێ قەینا وازی لێ بێنە دەی قەینا لێی بورە. ئەمە یەکێکە لەو غەڵەتانەی وا ئەکا منداڵ سبەینێ گوێڕایەڵی دایکی نابێت و منداڵ سبەینێ وای لێ دێ بەتایبەت کوڕ ئینتیمای بۆ ئافرەت نابێت. ئەوە یەکێکە لەو خاڵانەی کە ئێمە زۆر کات لە بابەتی بەهێزبوونی کەسایەتی کە بە منداڵی ئەڵێینەوە ئەگەڕێتەوە بۆی کە باوکەکە کارێک ئەکا منداڵەکەی بەتایبەت ئەگەر کوڕ بێ کاریگەری بۆ ئافرەت و گوێگرتن لە ئافرەت لاواز ئەکات. بۆ؟ لەبەری بە منداڵی باوکی کارێکی کردووە گوێ بە دایکی ناگرێت کەواتە دایکی پێوەرە بۆ بە تاکی دایکی پێوەرە من زۆر کات کەیسی ژن و مێرد هاتۆتە لامان کە دانیشتووم لەگەڵیانە بزانم کێشەکەیان چییە ژنەکە ئەڵێ بە جیا جیا یەکترمان بینیوە ژنەکە ئەڵێ من مامۆستا چی قسەی بۆ کەم عەکسی منە دوێت پیاوەکە ئەڵێ نا من ئەبێ بە گوێم کە من ئەبێ ئەو شتە کە من ئەیڵێم بە پێچەوانەشەوە هەمان شتمان بۆ دروست بووە ئافرەتەکە بۆ نە پیاوەکە ئەڵێ مامۆستا من ویستمە ئەم شتانە ماقول و جێبەجێ بکەین خێزانەکەم دوای گەڕانێک search مان کردووە چێکین گەڕاوەتەوە بۆ دایک و باوکیان چاو لێ لە دایک و باوکی خۆی شتەکە بڵاو بۆ هاتۆ بۆ ئەم ژن و مێردە بۆ ئەڵێ وەڵا من باوکم پێشتر حسابی هەر بۆ دایکم کردووە ئافرەتەکە بامان شێوە وەڵا ئێمە لە ماڵەوە حساب هەر بۆ پیاو ناکەین ها ئەم دوو شتە لاسەنگە کێشە دروستەکە بە بە هەمان شێوە بۆ منداڵەش وایە ئەم منداڵە کە باوکەکە بۆ نمونە وتی قەیناکە گوێی مێرە منداڵە وای لێ ترسی نییە من ئێستا کەسێکمان هەیە کە بەداخەوە زۆر کە لەگە باوکی قسەکەم باوکی پشگیریمان ناکە منداڵەکەی کردووە بە کەڵەگایەک دایکی ناتوانێت کۆنترۆڵی کە وە لە کاتێکا باوکەکە سەرزەنشتی دایکەکەشەکە ئەڵێ تۆ نازانم مناڵ پەروەردەکەی تۆ نازانم وەکەیت لە کاتێکا باوکەکە هۆکارە مناڵەکەی وا لێ کردووە چۆن ئەم منداڵە بچووکیشە، دوو مناڵ لەو گەورەتریشە، بەڵام چونکا باوکە کردی بە کوێخا و کردی بە کەڵەگا بەسەریان لە هەردوو مناڵەکەی تریش هەیە و قسەشیان پێڵە تەنانەت لە دایکشی چۆن بڵێی پەلامار و قسەی ناشی مە دایکی ئەڵێ بەڵام کە باوکی ئەڵێ دابنیشە دانیشت باوکی بڵێ ئەوە بکە ئەوە ئەکا من قسە لەگەڵ باوکیان کردووم وتمە فڵان کەس ئەم منداڵی تۆ یەکێ لەو خەڵەتانەی کە هەیە بەڕێزتی وتی مامۆستا وا نییە من ئەبێ منداڵەکەم پیاوانە دەرچێ ئەمە پیاوانە نییە. ئەمە غەڵەتە ئەمە سبەینێ منداڵە گەورەترین کێشە بۆ مەیدانەکە مناڵ ئەبێ لە تەمەنی مناڵی خۆیا بێ جارێ لەو مناڵەیەوە چ پێویستە کا پیاوان. بەتاکی یان جای وا هەیە یەکێ لەو خاڵانەی کە ئێمە دیقەتمان داوە منداڵ لە ناو ژینگەی مناڵەتی خۆیا ناژیت ئەوە یەکێکە لەو خاڵان بەتایبەت ئەم شاشانە کە ئێستا هاتوون تۆ دیقەت بە زۆربەی مناڵانی کە سەیری شاشە ئەکەن هیچ شتی تەمەنی خۆی نییە. ڕاستە. هەر شاشەکە خۆی تەمەنی خۆی نیە جا وەرە ئەگەر ناو بەرنامەکەی خۆی هەر نەبێ ئەنجا خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە جای وە منداڵ لەگەڵ منداڵە هەڵسوکەوت ناکا لەگە گەورەیەکە هەڵسوکەوت دەکا تۆ دیقەت بە زۆر کات مناڵ ئێمە دێ بۆ لامان ئەڵێ مامۆستا دایمە ڕقی لە مناڵە بەس هیوایەتی گەورەیە لەگە گەورەیە 18 قسە ئاگا بەس لە ناو مناڵە ڕقی لێدی هۆکارەکەی گەڕێتەوە بۆ دوو شت یەکەمیان تێکەڵ نەبوون لەگەڵ مناڵە دووەمیشیان نەناساندن و دروست نەکردنی ژینگەیەکی خۆش بۆ ناو منداڵ. بۆیە وەکو کاک سەرکەوتوو وتت منداڵ بۆچی حەزی بە گەورەیە یا منداڵ بۆچی بۆ نە گوێ لەو باوکەکە ئەگرێ لەبەری بەڵی بووەکە و دیقەت بی گەورە وایە سا بۆ نە تۆ تا بەڵی بۆ بکەی حەزی بە لای تۆیە وەک لەوەی کە مناڵێک نەخێری بووەکە بەڵام مناڵەکە فێری شتی جوانیەکە گەورەکە فێری نازیەکات. زۆر باشە کەواتە کاک گەشتیار بە گشتی ئەگەر بێت و دایک و باوکێک کێشە و گرفتەکانیان لە بەردەمی مناڵەکانیانە باس کرد یاخود مناڵەکە زانی کە ئەم دایک و باوکە ئەم گرفتەیان هەیە ڕەنگە زۆر کات ئەبینی ئەو مناڵانە زۆر لە مێشکیانە ئەمێنێتەوە زۆر باسی ئەو کێشانە ئەکەنەوە زۆر باسی ئەو دەمەقاڵەیە ئەکەنەوە کە لە نێوان ئەم دایک و باوکەیا ڕوویاوە لەو کاتەیە دایک و باوکە بێت چی بکات چۆن بتوانێت ئەو کەشە ناخۆشەی کە ئەم مناڵە بەسەری هاتووە لە بیری باتەوە. یەکێ لەو شتانەی کە زۆر گرنگە دایک و باوکان ئەگەر بە سەردەمێکا تێپەڕوون لە کێشە و گرفتا بوون بەڵام ئێستا دەیانەوێت قەرەبووی ئەو کاتانە بکەنەوە زۆر ئاسانە بەڵام بە شێوازە لە شێوازەکان کارێ بکەن قەرەبووی شتە باشەکانیان بۆ بکەنەوە بۆ نموونە گەنجێک کە ئێستاکە زۆر کار ئەی دوێنێ ئەڵێ من قوربانی دەستی دایک و باوکمم لەبەرئەوەی کە ئەوان لەبەر خاتری خۆشی و ناڕەحەتی خۆیان و کێشە و گرفتیان ئێمەیان وەلا نا. لە کۆمەڵە شتێک کە باسێکە دایکەکە و باوکەکە چۆن قەرەبوو بکەنەوە ئەبێ یەکێ لەو خاڵانەی کە گرنگە دایک و باوکە دان بە غەڵەتی خۆیانا بنێن من زۆر کات دایک و باوکێ ئافەرین و دەستخۆشیم هەیە بۆی لێرەوە وتێتی مامۆستا هەر لە بەرچاوی مناڵەکە وتێتی ڕۆڵە گیان ئێمە غەڵەت بووین ئەمانە کۆمەڵە نەزانی بوو هۆکارەکەی نەزانەکە لە نەخوێندنەوە بوو لە نەگەڕان بوو لە بەشداری نەکردنی کۆرسێکا بوو دانەنیشتن لەگەڵ ڕاوێژ نەکردن بە دووسێ کەسی ژیر و عاقڵا بوو خۆمان بە شتە زانی خۆمان بەها کۆمەڵە ئەو غەڵەتانەی خۆیان ڕوون ئەکەنەوە. بە تاکید ئەگەر تەمەنەکەی لە سەروو هەشت ساڵەوە و دە ساڵەوە بۆ سەرەوە بێ ئا. بەڵام ئەگەر مناڵەکە بچکۆلە بێ نا ئەتوانی بە وردە وردە بە کردارەکانتا بیگۆڕی. چونکە ئێمە دوو شتی جیاوازمان هەیە. منداڵێک کە بچکۆلە بێ لەوە تێناگا. بەڵام تۆ بە کردە منداڵ تەبیعەتێکی هەیە شتە ئەو شتانەی کە زوو تێ ئەپەڕن لە بیری ئەچێتەوە. بۆ نموونە دایک و باوکێک لە کێشە و گرفتا بوون خۆشی و خۆشگوزەرانی دەست پێ ئەکەنەوە ئەتوانن چی بکەن؟ هەموو ئەو چەند ساڵە بە کۆمەڵە شتی باش قەرەبوو کەنەوە مناڵە بەڵام ئەگەر گەنجێک بوو چی لێ بکەین ئەم گەنجە بێ دانیشتنی بۆ بکەی کوڕە جوانەکە من لەم ماوەی ڕابردووە لەگە باوکێکی بەڕێزا قسەم کرد وتم تۆ ئەبێ حسابی گەنجەکەت کەیت ئێستا گە حسابی خۆشت ناکەی چونکە ئەم گەنجەی تۆ سبێنێ چێتە ماڵی کەسێکەوە کچی کەسێک گەێنێتە ماڵەکەی ئەبێ تۆ ئەم کێشە و گرفتانی وتی من غەڵەتم کۆمەڵە شتم کردووە غەڵەتم وتم ئەم غەڵەتانی خۆت ئەبێ بە منداڵەکەت بڵێی نەک بە نوقتەی زەعفی خۆی بینی ئاخر مامۆستا جوان نی و من باوکیم بەسەری سپی و چۆ وتم نا ئاساییە تۆ ئەو غەڵەتانی کردوتە بە منداڵەکەت بڵێ با ئەو نەیکات چونکە ئەگەر تۆ غەڵەتت کردو ئەویش غەڵەت کرد کەواتە چی گۆڕاوە لە چی بەڵام بۆ منداڵێک وا باشە وا پێویستە کردارەکان چونکە منداڵ کردارە بینێ قسە نابینێ وەکو کاک سەرکۆ وتت پاسکیلەکە بۆ نە وەعدیان پێ دای بۆیان نەکڕی بەڵام هەر بە تامەزرۆ بووین هەر بە تامەزرۆ وتمان هەر ڕۆژە ڕۆژە بۆمان نەکڕێ بەڵام منداڵ ئێستا بە پێچەوانەیە دەر جارێ مەرحەلەی خوێندنی تەواو نەکردوە هەموو شتێکی مناڵی ئێستا ئەونە شتی بۆ کراوە قەدری شتەکان نازانێ. باشە من وەکو دواین پرسیاری خۆم ئەگەر لانە پرسیاری نەمابێ ئێستا ئەم شێوازی پەروەردەیەمان چووتە ناو سیتیەکانەوە یانی هیچ دەرفەتێک بۆ مناڵ نەماوە کە تێکەڵی مناڵی کە بێت چونکە بەشێکی گرنگی پەروەردەی مناڵ تێکەڵ بوونی جیهانی مناڵ بوونی خۆیەتی یانی ئێمە چەنە خۆتی بۆ بکە بە مناڵ و خۆتی لەگەڵا یاری بکە ئەوە ناگەینە دوو مناڵ بەیەکەوە بدوێن بۆ لەبەرئەوەی لێیەوە فێری زمان ئەبێ لێیەوە فێری کردار ئەبێ لێیەوە فێری بەرگری ئەبێ لێیەوە فێری سەرشکان ئەبێت و لێیان ئەخوات و ئەگریت و ڕاکاتەوە ماڵەوە ئەم شتانە نەماوە هەر لە ماڵەوە دامان ناوە بەس توشی هیچ نەبێت و ئایپادەکەی لەبەر دەمایە و ئیندۆمیەکەی خەینە بەر دەم و شەویش ناخەوێت و لەبەر دەنگە دەنگی دایک و باوکەکە. ئەم شێوازە پەروەردەیە بە چی چارەسەر ئەبێت؟ کاک سەرکۆ خۆی شێوازەکەی یەکەمیان جارێ ئەوە غەڵەتە دووەمیان ئەوەی کە چارەسەریەکە دەکە دەبێ باوک و دایک بەدیلەکەی بۆ دروست کەن ئەگەر مناڵەکەت لە سیتیە یان لە شوێنەکەی نەک لە سیتی ئێستا کاک سەرکۆ لە ناوان لە ناو خانەکانیشان دایک باوک مناڵان هێتە دەرەوە بەداخەوە. بۆ ئەڵێ من ناینێرمە دەرەوە لەبەری تووشی جنێو بێ ئەمە جۆرێ سەرتا بێ دایک باوک ئایدیای خۆی چاکات. کە یەکێ لە غەڵەتەکان بریتیە لە ئایدیای خۆمان ئەگەر خۆمان ئایدیایەکمان هەبێ بە وا هەست بکەین هەموو کەس خراپە کەواتە بیخینە باشترین شوێن وا خراپە یعنی سەرەتا گۆڕینی ئایدیا و بیرکردنەوەکانی خۆمانە خاڵی دووهەم دەبێ بگەڕێین بۆ منداڵەکان مادەم ئێمە گەشتنەتە حاڵەتێک و سەردەمێکی جۆری پەروەردەکردنەکەمان قورس بووە دەبێ بگەڕێین وەکو دایک و باوکی وتی مامۆستا مناڵێکی ئێستا بەقەد دە مناڵی ئەو کاتەیە یعنی کەمە ڕاستە من لەگەڵ ئەو قسەیە مناڵی ئێستا قورسە تەعامولی قورسە بەڵام ئەگەر بگەڕێی بە شوێن پەروەردەکەی مناڵەکەتا ئیشاڵا ئاسان ئەبێ چۆن ئاسان ئەبێ بە کەسانی باش دۆزیتەوە خاڵی سێهەم چەندین شوێنی جیاجیا کراونەتەوە بۆ پەروەردەکردنی منداڵ بۆ نمونە لە یاری بیگرە لە شوێنی پەروەردەکردنی منداڵ بیگرە لە شوێنی کۆرساتەوە بیگرە کەواتە ئەتوانی بە تایبەت لە هاوینانە دەرفەتێکی باشە منداڵەکان دەنا ئەمە جۆر جۆرەکان هاندان نییە باوک دایک ئێستا لێرە بڵێ وەڵا ئەمە بۆ وا ئەکا پارە سەرف بکەین و نا مەجبوری کە تۆ مادەم بەدیلت نییە بۆ چونە دەرەوەی مناڵەکەت بەدیل نییە لە ماڵەوە نەتوانیت چۆن ئەم مناڵە خۆشگوزەرانێکی بە دروست کرد تێکەڵ بوونی مناڵ ئێستا ئێمە کێ لە کێشەکانمان دواکەوتنی قسەی منداڵە. ئێ هۆکارەکەی گەڕێتەوە بۆی تێکەڵ نەبوونی منداڵ. هۆکارەکەی گەڕێتەوە بەکارهێنانی شاشە. بۆیە تۆ مەجبوری چی بکەی ئەبێ بێی بیخەیتە ئەم شتانەوە. دواتریش لە قوتابخانەکەش بە هەمان شێوە. تۆ ماوەیەکی زۆر لە قوتابخانەی ئەبێ بەدیلی دوای قوتابخانەشی بۆ دروست کەی. منداڵ کە دێتەوە لە قوتابخانە دەبێ بە جۆرێک وامان لێ هاتووە یان ئەبێ بچی سەردانی خزم و کەسوکاری بۆ بکەیت. چا ئێمە جای وا هەیە ئێستا عایلەمان هەیە یەکێ لەو شتانەی کە من بەلامەوە جوانە ئەڵێ ئێمە کۆمەڵە خانەوادەین یەکمان گرتووە لە هەفتەیەکا جارێک کۆ ئەبینەوە مناڵەکانمان بۆ خۆیان تێکەڵی یەکە بن ئەمە یەکێکە لەو خاڵانە دوو پێکەوە بەرنامەمان داناوە ئێستا یەکێ لەوانە دڵم پێ خۆش بوو ئێمە سەرەمان دانا هەر باوکی دایک و مناڵێک بۆ نمونە ئێوارەیەک یان دوو ڕۆژ جارێک ئەیبەنە دەرەوە بۆ نمونە بۆ باخێ بۆ پارکێک بۆ شوێنێ هەم جۆ گۆڕینی خێزانی هەم جۆ گۆڕینی منداڵیشە هەم تێکەڵبوونی منداڵیشە یانی بەدیل زۆرە کاک سەرکۆ بەڵام ئەگەر خۆمان بمانەوێ ئەگەر لە تەمەڵی واز بێنین و بە تایبەت دایک و باوکانیش لەم شاشەی خۆشیان بێنە دواوە چونکە ئەمە کێشەی منداڵمان نییە شاشە بەکارێنێ باوکەکە جای وایە لە منداڵەکەی زۆر ئاڵوودەترە باوکەکە زۆر کات بێ بێ تیکتۆکەکە نابێ بێ فەیسبوکەکە نابێ بێ social media کە نابێ من بە کورتی دایکەیە گلەییەوە کاڵە مامۆستا هەر دێتەوە بە هیلاکی جیارێ سڵاوێ کەلامێ دوو قسەی خۆش عەلاگەی پڕی پیە من عەلاگەی پڕم بۆ چیە دوو قسەی خۆشی پێ نەبێ من ئەمێ لە جێی عەلاگەکان دوو قسەی خۆشی پێ بێ من ئەمێ لە جێی خواردنەکان دوو پەیامی جوانی هەبێ هەر ئەمڕۆ بێتۆ بڵێ هەستی ناو ماڵەکە کەکە جا بە تایبەت ئافرەت حەزی بەوە هەیە کاتێ ماڵەکە پاکوخایەنە جوانە ماشەڵڵا ئەوە چیە ئافەریم لەش سابێ ماندوو بی هەستەکەم ئەمڕۆ ژینگەی هەر ئەگەر کەمێکیش کرابێ ئەم وشانەش نەماون ئەمانەش هۆکارن ئافرەتەکەش واکە سۆزی خۆشەویستی کەمەکە منداڵەکەش بە هەمان شێوە. یەکێ لەو گرفتانەی کە ئەمڕۆ ئێمە زۆر لە دایک و باوکان بەدی ئەکەین خۆشەویست نەبوونی دایک بۆ منداڵ. چۆن یانی خۆشەویست نەبوونی دایک بۆ منداڵ؟ ئافرەتەکە ئەونە خۆشەویستی کەمی کردووە توانای پەخشکردنەوەی بۆ منداڵەکەش نەماوە. یانی ئەمە یەکێکە لەوە کارەکە. من باوک هەیە ئەڵێ دایک ئەڵێ سێ ساڵە مامۆستا ئەم مناڵە لە دایک بۆ باوەشێکی پیا نەکردووە. ماچێکی نەکرد. یانی ئێمە ڕەنگە ئێمە شۆک بین. حەقەتەن لە ناو مەیدانەکەیا هەیە. ئەڵێ تەنها پارە پەیاکردن و هاتنە ماڵەوەی ئەڵێ تەواو هەر ئەوەیە وازانە پارە پەیاکردن و خواردنەوانە پێوەرێکی سەرەکین ئەمانە وەسیلەی ژیانکردنن بەڵام گەورەترین وەسیلە بریتیە لە ماچکردنی منداڵەکەت باوەشکردنی وشە وشەی جوان چەنێ جوانە باوک و دایکی وشەی جوان لە ناو یەکترا بگۆڕنەوە یانی باوکێ پێی عەیبە بە خێزانەکەی بڵێ خۆشمەوێی دایکێ پێی عەیبە بە پیاوەکەی بڵێ خۆشمەوێی ئەم وشەی خۆشەویستیە ئەگوازێتەوە بێ ئەوی تۆ بە مناڵەکەت بڵێی شە پێوەرێک هەیە ئەڵێ ئەو دایک و باوکەی چی شتێکی جوان بەیەک بەخشن بێ ئەوەی بە منداڵەکەی بە منداڵەکە خۆی وەریەگرێت. زۆر باشە. ئێمە زۆر کات دقەتمان دا ئەو شتەی کە منداڵەکە دەڵێ من لە دایک و باوکمەوە فێر بووم. دەست خۆش بێ کاک گەشتیار سپاس بۆ تۆ من سپاسی ئێوە ئەکەم ئەم دەرفەتە پێم بەخشی هیوادارم هەموو خێزانەکان ئێمە ڕەنگە قسە زۆر بکەین بەڵام گەورەترین دەستکەوت بۆ خێزانەکان بریتیە لە خوێندنەوە سێکردنی ئەم بەرنامە جوانانە و هاوکات بەشداری کردن و و ڕاوێژ کردن و و هیچ عەیبێکی تیا نیە هەموومان کێشەو گرفتمان هەیە بەڵام جوانترین کەس ئەو کەسەیە بگەڕێ بشە شتە باشەکان و چارەسەکردنی کێشەکانی. زۆر ڕاستە ئومێد دەکەین هەموو دایک و باوکە بەڕێزەکان سوودیان لەم تەوەرە وەرگرتبێت. دووبارە سوپاس بۆ تۆ.